دەستخۆشیێکی زۆر گەرم و دوعای خێرێکی زۆر بۆ ئەو برایانە دەکەم، بۆ ئەو خوشکانە دەکەم کە بەڕاستی خێرخوازن، کە بەڕاستی زۆر بە هیممەت و بە مەردانە لە کاتی تەنگاویدا ئەوە هاتوونە و دەستباری ئەو خەڵکە دەگرن، لە دەرکەی فەقیر و هەژارەکان دەدەن، دەستی نامۆ و غەریب و فەقیر و دەستکورتەکان و بێدەرامەتەکان ئەگرن بۆ ئەوەی لەم وەزع و لەو ناڕێکێدا نەجاتیان بدەن و ئەوانیش لەو ناز و نەعمەتێک کە خوا پێی بەخشیون بەشداریان پێ ئەکەن. یا ڕەبی خوا موفەقیان کە، خوا دەست بە عومریانەوە بگرێ، خوای گەورە بەرەکەت بخاتە ژین و دین و ماڵ و حاڵیان ئینشاءالله. و دەستخۆشی لە هەموو کەسێک ئەەکەم کە لەم زروفەدا بەڕاستی بە شێوەیەکی زۆر ئیجابی، بە شێوەیەکی زۆر جوان دێتە پێش و خزمەتی ئەو خەڵکەوە ئەو وڵات و ئەو ژینگەیە دەکا. بە ئومێدی ئەوم ئینشاءالله خوای گەورە ئەو مەحنەت و ناخۆشیەمان لەسەر هەردەگرێت، ئەو ناڕەحەتیەمان بە زووترین کات لەسەر هەردەگرێت، بەڵام مەردی خوا ئەوڕە بەدیار ئەکەوێ لە هەموو مامۆستایان، لە دوعاتەکان، لە بانخوازەکان، لە دەوڵەمەندەکان، لە کەناسانی کە دێن ئەو زبرانی ماڵان خڕدەکەنەوە. وەڵڵاهی بە من دەستیان مازکەم، چکە من لە ماڵی دانیشتوم ئەوان لە کۆران بە کۆران دەگەڕن زبری ماڵەکان خڕدەکەنەوە. وەڵڵاهی ئینسان نابێ حتا ئەوانیش لەبیرکە و دەستخۆشێکی گەرم و دوعای خێر بۆوانیش دەکەم بۆ هەموو کەسێک کە بەڕاستی لەم زروفەدا مەردانە دێتە پێش بۆ ئەوەی بتوانین لەو میحنەت و ناڕەحەتی ئینشاءالله هەر چۆنێک بێتێ ئەپەڕێنن و یەقینیشتان بی إن مع العسر يسرا، إن مع العسر يسرا. يقينتان هبي لقال هر ناخوشيك إلا خوشيك هيا، لقال هر ناخوشيك إلا خوشيك هيا، يقينتان بي إن شاء الله لباش هر ناخوشيكي خوا دو خوشي ما لقد دنري بإذني قوري وعظمة المهرباني خوي.